وەک خوێندکارێک تا ئێستا ئەزموونی ژیانت لە سلێمانی چۆنە؟ وەک خوێندکارێک ئەزموونێکی زۆر ئەرێنیم هەبوو بەهۆی خەڵکەکە و ستافی زانکۆوە. بەڵێ، زۆر یارمەتیان داوی بەتایبەت خەڵکەکە، نەک تەنیا لە ناو زانکۆدا بەڵکو لە دەرەوەش. ئایا لەگەڵتدا دۆستانن؟ بەڵێ، زۆر دۆستانن. خەڵکی سلێمانی بۆ بەناوبانگن، کۆمەڵایەتی و کراون؟ بەڵێ بەڵێ. پێم وایە دووەم یان سێم ڕۆژ بوو لە زانکۆ چوومە دەرەوە، قسەمان لەگەڵی شۆفێری تاکسیەکاندا کرد کە زمانی کوردیشمان نەدەزانی، بەڵام هەرچۆنێک بێت توانیمان کارەکەمان ڕای بکەین، چونکە زمانی ئێمە فارسیە و زۆر لە کوردیەوە نزیکە. وایە؟ بەڵێ، زۆر لە کوردی نزیکە، هەندێک گوشەوە یەکن. ئایا زۆر جار لە کاری ڕۆژانەدا ئەو وشە هاوشێوانەی کوردی لە زمانەکەتدا بەکاردەهێنن؟ بەڵێ، ئەگەر شارەزای فارسی بیت ئەوە هەندێک گوشە دەزانیت، وشەی دیکەش چوون یەکن. ئەی چەندە تێدەکەیت؟ ڕەنگە بتوانم دە لە سەد تێبگەم کە خەڵکی چی دەڵێن. هەروەها لە کوردستان خەڵک گوێ لە گۆرانی فارسی و ئێرانی دەگرن، کەوانی شارەزای زمانەکەمانن. تۆ هیچ کوردی فێر بوویت؟ بەڵێ، هەندێک گوشە فێر بووین. چی دەزانیت؟ بۆ نمونە کە دەست بە قسە دەکەیت، هەندێک لە تەسەواژە سەرەتاییەکان فێر بووین. هاوڕەکانی ئێرەت بەدڵن؟ بەڵێ، هەر زۆر. ئایا زۆر ئەزموونی فەرهەنگی ئێرەت کردووە؟ چ شتێکت بە تەواوەتی ئەزموون کردووە لەو کاتەوەی کە لێرەیت؟ سەرنجڕاکێشترین سیمای فەرهەنگی ئێرە بەلاتەوە چییە؟ یەکەمیان زمانەکەیە، چونکە زۆر لە زمانی خۆمان دەچێت. هەروەها شێوازی جلوبەرگی خەڵک و شێوازی گفتوگۆی خەڵک و دۆستانە بوونیان. لەبارەی جلوبەرگی خەڵکی سلێمانیەوە چی دەڵێیت؟ هەر زۆر لە جلی ئەفغانی دەچێت. هەندێک کەس حەزیان لە جلوبەرگی نەتەوەییانە، ئێمەش لە ئەفغانستان حەزمان لێیەتی. هەروە حەزیشمان لەوەیە دۆستانە بین. خەڵکی ئەفغانستان جلوبەرگی نەتەوەیان زیاتر لەبەردەکەن یاخود خەڵکی کوردستان؟ پێم وایە ئێستا خەڵک لە ئەفغانستان زیاتر جلوبەرگی نەتەوەی لەبەر دەکەن تا خەڵکی ئێرە، بەتایبەت گەنجان. حەزت لە جلوبەرگی کوردیە؟ بەڵێ، بەدڵنیاییەوە. ڕاستییەکەی هاوڕێیەکم هەیبوو، ویستم ئەوەی ئەو تاقی بکەمەوە، بەڵام بۆم نەشە. بەڵام زۆر لە جلوبەرگی ئەفغانی دەچێت.